بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی ئازیز و خۆشەویستم، لە تەجویدە مصورەکەی دکتۆر ئەیمەن سوید گەیشتینە الوقف والابتداء. طبعا الوقف والابتداء دکتۆر ئەیمەن ناوی نا علم الوقف والابتداء وفائدة معرفته، لاپەڕەی 423. علم ناوی نا علمێ، هەر خۆی بۆ خۆی علمێک. ئەڵێ ئەم علمە چییە؟ هو علم بقواعد يعرف بها محال الوقف ومحال الابتداء في القرآن الكريم، ما يصح منها وما لا يصح. علمێکە چی پێناسیتەوە، لە چی شوێنێکە ئەوەستی لە کاتی قورآن خوێندنە و چۆنیش دەستی پێەکەی. علمی وەستان لەکوێ ئەوەستی و علمی دەست پێکردن، یعنی زانینی وەستان و لەکوێ بۆستی و چۆنێتی دەست پێکردن، وەقف و ابتداء، وقف و ابتداء. ئەمە فائدەی چییە؟ طبعا ئەمە فائدە و سوودی چییە؟ صون النص القرآني من أن تنسب فيه كلمة إلى غير جملتها. قورآنە پارێزی لەوەی کە وشەیەک لە شوێنی خۆیان بەکار نایەنی، معناکە ئەگۆڕێ یا معناکە وە شێوەیەکی تر بەرامبەر لی تێگا، بە شێوەیەکی تر لی تێگا، فيفسد المبنى ويتغير المعنى. يعني مبنى يعني وشەکان لە شوێنی خۆیان تۆ نایڕێی تێکەچێ و معناکەش تێکەدەی ئەگۆڕی، معناکەش ئەگۆڕێ. وكذا صيانته عن تقطيع المعاني المترابطة. و هەروەها ئەتپارێزیە لەوەی کەوا هەندێ معنا هەیە، هەندێ واتە هەیە لە دوای یەکتری دێت، ڕەبتە بە یەکەوە. ئەویش ئەگەر ئەوە نەکەی ئەوەشی نەبێ، بەڵام ئەگەر ئەوە بکەی ئەتپارێزیە لە لەو ئەو ڕەبتە تێک بچێ، ئەتپارێزیە لەوەی کەوا ئەو ڕەبتە تێک بچێ و قەتع ببێ، ببچڕێ. ینی تعريف الوقف لە لاپەڕەی 424. تعريف الوقف هو قطع الصوت عن كلمة قرآنية بزمن يتنفس فيه عادة بنية استئناف القراءة. وقف چییە؟ وقف ئەوەیە کە لە شوێنێکە سەوتت ئەبچڕێنی، نەفەسی خۆت کۆتایی پێهێنی لەو شوێنە، بە مەبەستی ئەوەی لە دوای ئەوە دەست پێ بکەیتەوە، نەک بە مەبەستی وازهێنان لە خوێندنەوەی قورئان، چونکە وازهێنان لە خوێندنەوەی قورئان ئیلا ئەبێت لەسەر ئایەتەکان بۆسی، بەڵام ئەمە لە شوێنێکە ئەوەستی بەو مەبەستەی کە دەستی پێ بکەیتەوە، بەو مەبەستەی نەفەسێک ئەدەی یان ئیتر. طبعا وەقف سێ جۆرە. جاری وەهایە وەقفەکە اختیاریە، یعنی خۆت ئەو شوێنە هەڵەبژێری بۆ وەستان بە اختیاری خۆت. جاری وهەیە اضطراریە، ناچاری نەفەست کورتە بێ و ئەی بچڕێنی. جاری وایش هەیە اختیباریە، یعنی بۆ ئیمتیحانکردن، مامۆسایەکە یان کەسێکە لەگەڵ قورئان خوێن یان مامۆسایەکە دەرس دەداتەوە، ئەڵێ لەیرە بۆستە بزان چۆن ئەوەستی. وەقفی اختیاری ئەوەی کە بە اختیاری خۆت ئەو وەقفاکەی دوو جۆرە، وەقفێکمان هەیە جایزە، وەقفێکمان هەیە غیر جایزە. وەقفی جایز سێ نەوعە، هەمانە تامە، هەمانە کافیە، هەمانە حەسەنە، هەرسێکی دروستە. بەڵام وەقفی غیر جایز کە پێ وترێ وەقفی قەبیح، ئەوە مەمنوعە و دروست نییە. باش، ئێستا ڕۆینە سەر لاپەڕەی 426 کە پێ وترێ وەقف التام. بابەتەکە الوقف التام هو الوقف على كلمة قرآنية ليس بينها وبين ما بعدها تعلق لفظي إعرابي، يعني لفظي لێرەم بەس إعرابية، ولا معنوي. لەسەر وشەیەک وەستاوی، لەو وشە ئەو وشەیە لەگەڵ وشەی دوای خۆیان هیچ تعلقێک نییە، یعنی هیچ پەیوەندیەک نییە، نە لە لایەنی عرابیەوە نە لە لایەنی معنایشەوە هیچ پەیوەندیەک نییە، هیچ ئەوەستی و مشکلەمان نییە، ئەوە وەقفێکی تامە و عەیبی نییە. يوقف عليه ئەوەستی طبعا ويبتدأ بما بعده، کاتی ئەوەستی لە دوای ئەوە دەست پێەکە هیچ مشکلەیەکت نییە. واضح برا عزیزەکانم؟ بۆ نمونە ئەو ئاەتەی هێناوەتۆ أولئك على هدى من ربهم، أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وەستاین ئەم معنای هیچ، یعنی هیچ پەیوەندیەک نییە، یعنی معناکە کاملە. ئیستا جملەیەکی تر دەست پێکات. نە لایەنی ئیعرابیەوە پەیوەندیان بە یەکەوە هەیە، نە لایەنی معنایشەوە پەیوەندی بە دوای خۆیەوە هەیە. تەواو. یعنی ئەوانە لەسەر ڕێگای هیدایەتن لەلایەن پەروەردەگاریانەوە و ئەوانەش بەڕاستی سەرفرازن. ئەمجا فەرمێ ئەمجا دێتە سەر باسی کافر، أولئك إن الذين كفروا، دێتە سەر بابەتێکی تر. ئەمە پێوترێ وەقفی تام، وەقفێکە ڕێک جێی خۆیەتی، ڕێک مناسب، هیچ وەکو بڵێ لە جوانی خوێندنەوەکەت کەم ناکاتەوە. ئێستا دێنە سەر وەقفێکی تر کە وەقفی کافیە. الوقف الكافي هو الوقف على كلمة قرآنية، ئەمیش وەقفە لەسەر کەلیمەیەکی قورئانی هەر وەکەوەکەی تر، بينها وبين ما بعدها، لە بینی ئەو لە بینی ئەوەی کە لە دوای خۆی دێ تعلقێک هەیە، تعلقێکی معنەوی هەیە. مامۆستا سۆران لا لفظی، لفظیان هیچ مشکلەیەکی نییە ئیعرابیان، بەس تعلقێکی معنەوی هەیە، یعنی معنای معناکان بە یەکەوە ڕەبتن. ئەمیش ئەتوانی بۆستی لەسەری و لە پاش ئەو وەستانەوە دەست پێ بکەیتەوە. بۆ نمونە سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. بەڵام سەیرەکەی خەتەمە هەر باسەکە ئەو باسەیە، هەر پەیوەندی بۆەوە هەیە. یعنی بەڕاستی کافرەکان یەکسانە، بیان ترسێنی نەیان ترسێنی ئیمان نایەنن. وەکو لایەنی ئیعرابی کۆتایی هات لێرە. جملەی دوای خۆی جملەیەکی ترە، جملەیەکی ترە کە بریتیە لە فعل و فاعل و ختم الله على، جملەیەکی ترە، بەڵام معنەویان ڕەبتی هەیە بەیەکەوە. هەر باسی کافرەکانە خوای تعالی فەرمی ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة، هەمان باسە. دروستە لێریشە ئەتوانی بۆستی لە پاش خۆی دەست پێ بکەیتەوە، هیچ مشکلێکمان نیە. ئەم وەقفەش پێوترێ وەقفی چی؟ وەقفی کافی. ئەی بۆ نەوترات تام؟ چونکە ئەمە معناکەیان ڕەبتە بەیەکەوە، بۆیە ئەمە کافیە. وەقفێکی ترمانە پێوترێ وەقفی حەسەن، هو الوقف على كلمة قرآنية. تا ئێرە هەر یەکێکن هەر سێکیان، بينها وبين ما بعدها تعلقی لفظیشمان و تعلقی معنەویشمان هەیە، هەم لەلایەن ئیعرابەوە و هەم لەلایەن چیەوە، هەم لەلایەنی معناشەوە. إلا أن الوقف عليها يعطي معنى تاما، بەڵام چەندێ ڕەبتیشی هەیە بەس بوەستی کێشە دروست ناکە، یعنی معنای کامل خۆی ئەدا. يوقف عليها عليه ولا يبتدأ بما بعده، ئەوەستی بەڵام یەکسەر لە دوایەوە دەست پێ ناکەی، بەڵکو ئەگەڕێتە دواوە هەندێکم جا دەست پێ دەکەیتەوە. إلا مەگەر سەر ئایەت بێ، مەگەر سەر ئایەت بێ. بۆ نمونە بسم الله، تەواو بسم الله بسم الله هیچ مشکلەیەکی نییە، بەڵام بسم الله بەدوای خۆیەوە کە بسم الله الرحمن الرحیم، یعنی ڕبتێکی هەم لایەنی ئیعراب و ڕبتی هەیە، هەم لایەنی معنەویشەوە ڕبتە بەیەکەوە، چونکە الرحمن الرحیم صفەتی اللهە. تێگەین برا عزیزەکانم؟ الحمد لله. بۆیە باش وایە کە ئەگەر وەستای وتت الحمد لله، باش وایە بگەڕێتە دواوە هەم دەستی پێ بکەیتەوە بێژی الحمد لله رب العالمین. وا جوانە. وەستانەکەت هیچ مشکلەیەکی نییە، بەس دەست پێکردنەوەکە دوایی هۆ نایە بڵێ الحمد لله بێژیم جا بڵێ الرحمن الرحیم. چۆن ئەوێ الرحمن الرحیم ابتداء بەس بە کەسرەکەی بووە لە زمانی عەرەبیە؟ نە هەر ابتداء بە کەسرەکەی بووە، جملەکەی بە کەسرە دەستی پێکە، معنای وایە ئەمە صفەتی ئەمە صفەتی ئەڵڵایە، بۆیە ئەبێ بگەڕێتەوە بۆ ئەوێ. وا جوانترە، وا ڕێک و پێکترە. واضحە برا عزیزەکانم؟ ئیتر ئەوەیش تریش کە ئەڵێ كذلك يبين الله لكم آياته لعلكم، كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. ئەتوانی بۆستی بەس کاتێ دەستی پێەکەیتەوە خۆ نابێ ئیسە تۆ کاتێ دەستی پێەکەیتەوە، یعنی بڵێ ئیسە بۆ نمونە لەوێ ئەگەر وەستای لە ڕکاتێکەما لە ڕکات دووەما خۆ نابێ بڵێ في الدنيا والآخرة، وانی ئەبێت ئەبێ بڵێ چی؟ بگەڕێتەوە بڵێ لعلكم تتفكرون في الدنيا والآخرة. بگەڕێتەوە بۆ سەرەتای ئاەت. بەڵێ ئەگەر لەوێشەوە ئەگەر یەکسەر مباشر دەست پێ بکەیتەوە اعتیادیە، ئەگەر لە ڕکاتی دووەما بێ بگەڕێتەوە بۆ سەرەتای ئاەتەکە. ئەمانە پێ ئەوترێ وەقفی حەسەن. وەقفێکی ترمانەیە کە پێ ئەوترێ وەقفی قەبیح، ئەویش ئەوەیە هو الوقف على كلمة قرآنية بينها وبين ما بعدها تعلق لفظي. ومعنوي والوقف عليها يعطي معنى ناقصا أو خاطئا. ئەمە مشکلەیە ئەگەر بۆسی لەسەری ئەبێتە معنایەکی ناقص یا جاری وهەیە معنای خاطئ، یعنی معناکە هەر هەڵەیە، هەر هەڵە دەرەچێ، بۆیە ئەبێ ئاگات لێ بێ. لا يتعمد الوقوف عليها، نابێ بە عەمدی بوەستی لەسەری مەگەر ناچار بی. ئەی ئەگەر ناچار بووی فإن وقف عليها مضطرا، ئەبێ ئاەتەکە ئینکاتەوە یا هیچ نەبێ لەو شوێنەوە کە معناکە ئەی نەبێ. ئەمثلە لەسەر وەقفی قەبیح هەندێ ئەمثلەی هێناوەتەوە. الحمد لله رب، الحمد لله رب العالمين. إن الله لا يغفر، نعوذ بالله. خوا قد خوش ناوێ. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة. خوا پەنامان بدە. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى وتركنا يوسف عند متاعنا فأكله. يعني يوسف من لا ينك متاعك جيلا خواردي. چی يعني أو يوسف خواردي يا يوسف أي خواردي كان الذئب هنما على موضوعك فأكله الذئب نما. بلام خوي أصل واي ببلي فأكله الذئب. أي بلي قرقك أي خوارد. جامع زۆر گرنگە. قاعد و قاعدە لێرە ئەمە کۆتایی دەرسەکەمان لێرە بەمە ئەهێنین. 431 قاعدتان في الوقف. یەکەم الوقف على رؤوس الآي سنة مطلقة، سنة مطلقا. وەستان لەسەری ئاەتەکان سنەتە، یعنی بە مطلقی هیچ کێشەیەک نییە. بەڵام ئەو ئاەتانەی کە معناکەی بە ئاەتەکەی دوای خۆی تەواو بێ، لا ئەبێ کاتێ بوەستی ئەبێ آخر في الدنيا والآخرة فويل للمصلين. زورة بالعكس لعلكم تتفكرون. لا لعلكم تتفكرون هیچ کێشەیەک نییە، توانی بوەستی هیچ مشکلەیەکی نییە. فويل للمصلين مشکلەیە. نا ابتدانا باسی وەقفەکە. ئەڵێ وەقف لەسەر ڕؤوسی ئاياتەکان سنەتی مطلقەیە، ئەوە وەکو عام، وەکو عام. دوهم ليس في القرآن وقف واجب أو حرام شرعا إلا ما أفسد المعنى. لقرآن وقف یەک نییە بڵێ واجبە بۆ وەقف بکەی، وەقف یەکیش نییە بڵێ حرامە، بەڵام کێشەکە لە چیایە؟ لەوەیە ئەگەر معناکە تێکدا. لەبەر ئەوە یعنی وەقفەکە ئەبێ بە واجب یان ئەبێ ئەو کاتە ناچاری وەقف بکەی، لەبەر معناکەی تێکەچی. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين.